چی کرۆ تا چێ تازە خۆمش چێرە خەوە لەگەل ئەسە بەدعەمەل ئەستا ئەسە دەی ئەستەوە ئۆی ئەم لیرە دەرم کردیە چوویتە ئێرە هەستە کورا دەستە هەستە دەی خەو لێرە دەنێ ئێستا ئەستە دەی ئێستا ئەستا نانە عازرەچ ناینە خۆی کورا هەسە کاچیم نەس بە قوڕبا ورا هەست دەرێک دیش غەباتت کردی کوڕمە تۆ وەختی نووست نەیە کورا خەرگوا ئێدە بۆ خۆی یەک بەرداغاوی سار بەناو چایدا دەکەم هەست دەدەم بەرداغاوی سار بەسە دەبەست کۆرەم یەکەم جاردی مارە برا گەورە بگریتە ڕسمێ من ئامامنون لۆ لوک نەستە بژێن دەترسن ئێ بابڕ بەرە بێ کراوەکەم بینە بینە میرانەشکەت بەناو کریا وەرە بڵێ کاکۆ سەرپرت لاتە پێ کاکۆ کوڕێوە مەکە کاکۆ پرسیتی یا خەیدێ وی کاکۆ سگدرێ پێنج مانگە بەخۆت ئەوڵۆ دەری کوڕە بێ کانیا تێرخەونیە نازان کۆ دەرێ کێرەکەی جەینەیە جەینە میران درێت داکمەتە ناوی مندارەکانی دەینا لۆن من ئەمنی دەگۆ هەر هەمووی دەگۆ دەکەش سڕەن دەگۆ کوڕەدانە میرانە قسەم لۆ دەکە ئەو نا مستافەکە دەینا کوڕە عەلی عەلی شێرەکە جەینێ بۆ قادرە کووە مالێ کوڕە کوڕی نازم هەرێ جەوت ڕاکارە بێت جەودەی بە قورعان هەردێمەکردی ئەگە گۆرانی هەڵپەرچە پێکردنیانۆ لوا بێجێ لوا بێت تاقە دەدرێ وەڵا عیبم یەترە بزیاتر پێجەو عیبم کاکە عیبم شێرەکە وەڵا دەرە بەزە تو دێ لێک بەشتەرینێ ئەخەوە ڕاقیوە ڕاقی کوڕی ناسا وەڵا دەرە بەزە تو دێ لێک بەشتەرینێ ئەخەوە ڕاقیوە ڕاقی برۆ چێوە ماگەرمای وەڵی ناری کەو مەزەی بەر شێرەکە نانوێکە شێرەکە لاگەڵە خۆی شێرەکە شێر ئێستا دڵی جوانە نەمێرا شێرەکە دەبرە شێرەکە ئەمنو شێرەکە تازە وەڕۆکە شتاقیان خۆیان لە من نادە نازە مۆزاگە چیە بەخۆی مامە شێرەکە ئای میران ڕۆپەشمانی هاتێ دوی من بابە ڕاناوسنە تەبیعینی چیەوە لۆرە ئەی مامە چ دەوێت چ دەوێت ینی دەتانێت بۆ کوڕ بە پێدەنج دانیشتمە لە من شێرەکە یەکم دی ڤیدیۆ تا شێرە دیتت دەرم کاک ئەحمەد خۆشەویشی دەکەین شێ خۆشبی دەموزاری کاک میرانی خۆشبی ئەو مای تێکدا هەمومان بۆ خوا برامی چای ببینێ بەخۆم لۆ دیێسەوەی قسەی من باسی بەعیبی خۆی دەکە بەعیب بۆ قسەش دەکە برا گەورەی برامە تو ئەتۆ ناتە سەر ڕێچکەی من مەجبورە ماتنە سەر ڕێچکەی تو زۆر کەس دێنە سەر ڕێچکەیمە زۆر کەس دێنە سەر ڕێچکەیمە گۆرانی شێستانە برا
أوز وصف بشر كلامي عندك مندال ومزنك أنا مرزم أي أمن طاري أواني بوانا كريم هزم عارف والله وقربان ده خدار بريانك ايش يوانيا نعم اخوان الكسر إيش خوي بلام بو خدای دوخ سپی خود مگه موضوع البوم دوخ سکو تاینه براغ ورا برا زوری دیت براغ ورا برا زوری دی لوگو شتی من مبان یک شیری لولی قد نبی تدو بدنج زواني مروفة لو كاتده آره لوگو شتی من تساهل مبان تساهل بس خير كده شيرغا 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 Allora scrivetelo. Allora Come شيرغا شيرغا أقولك إزاي الكرة كرة لا الكرة كيف زين خرجان كده قربان دمه شيرغا هاي مردا بيا قولنا والله نيري كاس غايب شيش خاصة نوا كاكاورو آتينا دي داناي بس بريانا عدبا آتينا دي داناي بس بريانا عدبا بريانا تشبه مدوي بريانا تشبه باشا كاكا هاري بخواي كاكا روشتان مال سناب شات هاري بخواي كاكا روشتان باش صلاة ورسمي لبوي تاك بتاكتان تساوي ابودا مازكم احترام ميلو همو برادر ودوست وعزيزاني خو مال سناب شات كاكا شيرقا بخوش بدري شيرقا بۆ گەرمایی خەرگوا خۆی لە بەرەوەی ڕناگری کاک داناش لەبە خاتی جغارەکەی خۆی تەبریدەکەی ژاندەوە چیەوە جغارەش بدەکە باشە لۆی ئەم ڕکم لە جغارێ دەبتۆ لۆیە لۆی ئەم ڕکم لە جغارێ دەبتۆ لۆیە باشە برا ذكر اسمع مو ملاك ناوەڵە برام ڕجانەوەی جغارە ناچی با جغارە ناو ساری پێ دەکەن بخواي اصلي خورت اسمه دبر نالدر عربك تا واني ناخذ مثلا واني كذا فلوسيان زور دمية بس مشكلة هوية تبي إنسان تبي إنسان شعوري أبينا بينك هذا باشا كاكا